بناوی خوای بخشنده مهربان جوانترین سلاوی ایمه بو ایوه لهر شوینک بینر منن از زانو خوشویستان خوشحالین لدیداری که نوده با ایوه عزیزو خوشویست شاده بین لم دیداره دا پرسی گورانکاری لنیو کومال اسلامی دا شروفه دکین با میوانداری زور برس محمد حکیم و تبیجو اندامی مکتبی سیاسی کومال اسلامی کاک محمد بخیر بیتی سواز کردم جنابتان وکو انجمنی سرکردایتی کومال اسلامی دونه کوبونو تان هبوا کوبونو کتان ناسای بوا لکوبونو که اوی که لحوالکان باز کرا دو تور بوا باز لپرسی پیگنانی حکمت و باز لپرسی گورنکاری لنیو ارگانکانی کومال اسلامی جار بالیو دست ببکین بو کوبونو که ناسای بوا. بسم الله الرحمن الرحیم. ناسایی بو هلا بر او دو توری لخوا گرتو بو که برز باس یعنی پیویست یکد او دو توری کبنوی ناسایی بو کره بله واتا توری توری آسایی کانی کبنوی آسایی لخوای نگرتو بو و لکبنوی آسایی برگر درا پاش او که مکتبی سیاسی هر دو راپورتی انجمنی چاو دیری بو دادا چون و راپورتی لجنه نخش ریگا حال دستن گینه و لو رو پروژه خوی آمد دکا با سرکدادی و کبونو این آسای انجام داره. زور باشه اگر ایما اوی که به ایما گیشتوه لکبونو که اوی او دیو پردن اوی به ایما گیشتوه با شروفه بکن بلا دویش دین سر بابتا کنی تر خالی کن بجداری کردن لحکمتی هاو بشی بن کفراوان دانیشتن جختی لسر اما کردتو مبستن لم مصالح زور برونیسیه. ایما وکو کومل اسلامی کردستان لا کومنو کانی پیشوترا بریار مانده که را پرسیگ و اندامان و کادرانی خومان تا آستی اندامل بند و ها آستگانی اندامل بند انجام ده در انجامی و را پرسیا و تای بدی که لپرسیار کانی که ایما دکری لیر آماجی پیب دهیم پیداگیری لو دکا ستانوت و هشتی بجدار بوان که 355 کادری بالا تأکید لو دکنو که اوپوزیسیون پرسیلان پیکو بجدار بی و لپیکنانی حکومت و کابینی نیوی حرمی کردستان دا ایمشو که سرکدایتی چختمان لسر او برار کردو تا و کل بلاغی کتای کبنو کشداهاتو که ایم لگل او داین حکومتی که هاو بش لکردستان دا دروز بکره. طبعی تفصیل یوی که تو لمنه پرسی تفصیل که اوی لنیوان او پینج لانه دا پاش اوی که او پینج لانه لسر برنامه حکمته که و لسر اجنده و آمانجی کابینه که و او ماوی که دیاری دکره بو او برنامه چاکسازی که لسری پیک دین و برنامه چاکسازی کش بریتی ده بیل اوی که اتفاقی لسر دکره لنیو برنامه حلو جارد نکانی هر پینج لانه سرکی کده دوای او ام تشکیله بجداری با لعنکانی ترده کاری که با پی پشکی خوی همون من دزاین جگلو پینج لعنه لعنه که ترکه با استحقاقی خوی و دنگی خوی بره که زیاد گشتو تا پرلمان که برانی مزودنو اسلامی و دو لعنیش با و لعنکانی تریش او سه لعنه او سه و تا سوشیالستو شوعی و آراسی سیم اوانش دزان ریا بسکون زایدن کمینه نتوار بله با مقاعدی شاغره با رگای گشنو تا پرلمان لگل او یانزا مقاعده که دیاری کرا با کمینه آینیو نتوار بس که محمد ام قصه استفزاز کردن یا لعنانه نیه که لدروی پینز لعنه کن من پیم وایا همو لعنه کانی اپوزیسیون تاکید لوزه کن و گوتاری همو گورانی گرتو و اوشتی که متفقه لبینی هر سلانه و پارتی دموکراتی کردستانش به حاتنی امروی بولای کتی و گورانو پا بیانی بولای گرتو کومل او ده سلمانه که استحقاق انتخابیه بله یعنی قد ناکره کومل اسلامی کردستان بولمونه گلی بکابله ایم الله و لیرین بو لسلمانیو دست پیدا کن چوکا دوای پارتی دو براوی ترهیه که مقاعده کنین لگو کومولو یک گرتو اگر به سردانش لیکی دینا بله کومولو یک گرتو اصلا دین سرواده کبوناکی پارتی و یک گرتو کومل کسبه نینی دو اخراو بله بز باجار احلس تورکی خومان بین زور باشا اما لسر حکمت بستن لجنی دانوسان کار کردو
کۆمەڵی ئیسلامی دو حیزبی سیاسیە لەو پێنج لایەنە کە لیژنەی دانوسانکاری پێگەناوە. تا ئێستش کەس نازانێت سەرۆک و ئەندامانی ئەم لیژنەیە چێن و چین بۆ دوێنێ و کۆبوونەوە ناساییە یەکێ لە بڕگەکانی ئەوە بوو کە لیژنەی دانوسکار ئەنجومەنی سەرکردایەتی تەخویلی مەکتەبی سیاسی کرد بۆ دیاریکردنی ئەندامانی لیژنەکە. بەڵام هەمووان دەزانین وەکو ئەمڕۆش گوێمان لێ بوو لە کۆنگرە ڕۆژناوانەکانی نێوان کاک نێچیروان و کاک نوشیروان کە قسەی عام دەکرێن لە کۆبنەوەکانی ئەمڕۆ و ڕۆژێش کە جناب زانیاریتێ بۆی دواخراوە لە نێوان پارتی و کۆمەڵ لەلایەک و یەکگرتو لەلایەک. ئەم کۆبنەوانە پرۆتۆکۆلێکە و دواتر کۆبنەوە وەک بڵێ کۆبنەوە گفتوگۆیەکان و دانوستەکان دەست پێدەکا. ئاساییە کۆمەڵی ئیسلامی کوردستان زۆری خۆی داوە وەک دەکەیش تاخیر نییە، ئەوگە تاخیریش بێ زۆر احتیاجمەرجێ لە کۆبنەوەی سبەی ناوە دەکرد لێ یان ئەو ڕۆژی کە بۆی دیاری کراوە. زۆر باشە، مادەم بڕارتان ناو لیژنێ بۆمان ئاشکرا کە سەرۆکی ئەو لیژنە دانوستەکاری چێ ئەندامەکانی چێن. ئەوەی بڕیار بوو حەقەتەن من بەڕاشکانە لەم ینی من و کاک عەبدستار و کاک تۆفیق دانراوی من لەبەر هەندێکەوە کار سەحبم کردووە لە لیژنەکە نەماوە. بەڵێ، سەرۆکی لیژنەکەش دیاری نەکراوە؟ نەخێر، سەرۆکی لیژنەکەش بۆ کۆبنەوەی یەکەم کۆبنەوە کە وەفدی پارتی دیموکراتی کوردستان دێنە لای ئەمیری کۆمەڵ ئیسلامی کوردستان، لەو کۆبنەوەی ئەمیری کۆمەڵ خۆی دیارە سەر پرسیاری وەفدەکەی کۆمەڵە. زۆر باشە. لە هەر ئەو کۆبوونەوەیە دوای ئەمە لەسەر پرسی پێگەنانی حکومەت دواتر هاتوون لەسەر سەر تەوەرەی نێوخۆی کۆمەڵی ئیسلامی. لەو تەوەرەیە باز لە گۆڕانکاری کراوە، باز لەوە کراوە، ئەو بە پێی و زانیاریانی ئێمە دەستمان کەوتووە کۆمەڵێک لە دامەزراوە و ئۆرگانەکانی کۆمەڵی ئیسلامی هەڵۆشێنراونەتەوە و کۆمەڵێک دامەزراوە و ناوێنی مەکتەب ناوێنی ئۆرگانی نوێ تەشکیلەکردن دروستەکردن بڕیاریان لێدراوە کە مەکتەبی سیاسی بەمانە هەستێت. لەسەر چ بناغەیەک ئەمانە هەڵۆشێنرانەوە، لەسەر چ بناغەیەک ئەوانی تر دروست دەکرێن. بەڵێ، کاکدانە ئێمە لیژنەیەکمان لە مەکتەبی سیاسی بڕیاردا و لە هەمان کاتدا هەر دوای هەڵبژاردنەکان جوبنی چاودێری 1904 کادری کۆمەڵی ئیسلامی کوردستانیان بینی بوو و پرسیاریان ئاراستە کردبوون و ڕاوسەرنجیان وەرگرتبوون. ئێمە مەکتەبی سیاسی کۆمەڵی ئیسلامی کوردستان لە دوو کۆبنەوە، لە کۆبنەوەی دەی ئەم مانگە لەگەڵ دوانزەی ئەم مانگە لە هەولێر و سلێمانی بە درێژای ئەو دوو ڕۆژە ئێمە ئەو دوو راپۆرتە و ئەو راپۆرتەی کە سێ کادری باڵای کۆمەڵ ئیسلامیمان تەکلیف کرد کەوانیش بە سوودبینین لە دەیان راپۆرت و پێشنیاز و بۆچوون کە بە پرۆژەک بە ئێمە گەیشتە بوون کورتیان کردبووە و خوێندنەوەی خۆیان و بەو هێڵە گشتیانی کە مەکتەبی سیاسی ئاراستەی کردبوون ئەو لیژنەیە راپۆرتێکیان نووسی بوو، راپۆرتێکی بە گوڵەی ڕێکوپێک ئەمە هاوکات لەگەڵ راپۆرتە چاکەکەی ئەنجومەنی چاودێری هەردووان مەکتەبی سیاسی کۆمەڵی ئیسلامی کوردستان تاوتوێی کردن لە نێو ئەو دوو راپۆرتەدا ئەو خاڵانەی کە لە توانای کۆمەڵی ئیسلامی کوردستان ئەمڕۆ لە ڕووی مادی و مرۆییەوە هەبوو و داخوازی خوارێ بوو کۆمەڵی گۆڕانکاری لە یەکێ لە بڕیارەکان کۆمەڵی بڕیار دراون، چونکە کێشەکان دیاری کرابوون لە راپۆرتی نەخشە ڕێگا برایانە بەرجەستەیی بە دقت چوار خاڵۆک و کێشە سەرەکیەکانی کۆمەڵ ئیسلامی دیاریان کردبوو. ئەو کێشانە هەیکلەتی کۆمەڵ ئیسلامی کوردستان. بەڵێ، پێشوی بێنە سەر ئەو چوار خاڵە، باست لەوە کرد مەکتەبی سیاسی هێڵی گشتی بۆ ئەو لیژنەی نەخشە ڕێگە دیاری کردووە. ئەم دیاریکردنی مەکتەبی سیاسی بۆ لیژنەر نەخشە ڕێگا تاثیر لەسەر راپۆرتەکان نەکردووە کە ئێوە چوارچەوەیەکتان بۆ داناون؟ نەخێر، ئێمە چوارچەوەیەکمان بۆ داناوە کەوا پێشنیارکەن، چوارچەوەیەکمان بۆ داناون کە لەسەر زەوی راپۆرتەکان و بۆ مکەملی تەواوکەری راپۆرتەکەی ئەنجومەنی چاودێری بێ و ڕاوسەرنجی سەرکردایەتی و دیاریمان کردووە هەر لە ینی لە تەسمیەکە لە ناوهێنانی لیژنەکە دیارە نەخشە ڕێگا و تومانە ئەوانە بخەنە ڕوو کە باس لە ئایندەی کۆمەڵی ئیسلامی کوردستان دەکا. گرفتەکانمان زۆر بۆ باس مەکەن، ئەومان بۆ باسکەن چارەسەرەکان چین.
باشە لە هەواڵەکەی ئەوە هاتووە لەبارەی پرۆژەی کە مەکتەبی سیاسی کۆمەڵ بە سوودوەرگرتن لە راپۆرتی ئەنجومەنی چاودێری و ئەو لیژنەی نەخشی ڕێگا وا دەرەکەوێت ئێمە وا ئای بیستین وا لێکدانەوەی بۆکەین لە ئەسڵا ئێوە پرۆژەیەکتان هەیە سوودتان لەوان وەرگرتووە یان ئەسڵ هی ئەنجومەنی چاودێری و نەخشەی ڕێگا بووە ئێوە ئیشتان لەسەر کردووە ناکرێت ببڵێن ئێمە سەتاسەت هەردوو راپۆرتەکەمان وەرگرتووە تەنفیزمان کردووە بە تایبەت راپۆرتی ئەنجومەنی چاودێری وەکو خۆیان 1704 کادریان بینیوە نەقڵی ڕاوسەرنجی کادر و ئەندامانی کۆمەڵی ئیسلامیان کردووە پاشان خۆشیان کۆمەڵی ڕاستپاردە پاشەوەی دەستنیشانی خەلەلەکانیان کردووە هەندێ کۆمەڵی ڕاستپاردەی چاکیشیان لە چەند تەوەرێکا خستووەتە ڕوو و دوایەوە و لژنەیەش کە راپۆرتەکەی خستووەتە ڕوو بۆ هەندێ لە هەندێ بابەت لە هەندێ پێشنیار ئێمە یەکسەر وەرمان گرتووە بڕیارمان لەو بارە و لی بۆ دەرکردووە مەسەلەن ئەو ڕخنەی لە هەردوو راپۆرتەکەیان لەسەر گوتاری سیاسی کۆمەڵی ئیسلامی هاتبوو و ئەو پێشنیازانەی کردووە بۆ چارەسەری ئێمە لەو ڕۆ لژنەیەکمان بڕیاردا لە مەکتەبی سیاسی کە فەعلەن کار لەسەرەوە بکەین کە چوارچێوەیەک بۆ گوتارێکی سیاسی هاوچەرخ کە لەگەڵ ئامانجە بەرزەکانی کۆمەڵی ئیسلامی کوردستاندا بگونجێ داڕێژرێ و ئەو چەمکانەی کە لای کادر و ئەندامان و قیاداتی کۆمەڵی ئیسلامی ناڕوونیەک یان جیاوازیەک تێدا بەدیەکرێ بە سوودوەرگرتن لە هەندێ لەو پەرتووکە فکریانەی کە کۆمەڵی ئیسلامی کوردستان هەیبووە و کاری لەسەر کردووە سوود لەوانەوە بکرن تەعریفی پێناسەیە بۆ ئەو چەمکە ناڕوونانەی کە دێنە پێش ڕۆژانە و مامەڵەیان لەگەڵ دەکرێت و هەندێ جار جیاوازی لە نێو کادرانی کۆمەڵی ئیسلامی دەربارەیان دروست دەبێ ڕێخرێ و مەکتەبی سیاسی سەرکردایەتی پەسەندی بکات ئەمە واتە یەکسەر وەرمانگرووە بەڵام بۆ هەیکلەتی کۆمەڵی ئیسلامی کەوا گۆڕانکاریەک لە شێوازی بەڕێوەبردنی کاروباری کۆمەڵی ئیسلامی کوردستانە ئێمە بە حەقت لە نێوان فرامۆشکردنی راپۆرتەکە و وەرگرتنی سەت لە سەتی تەنفیز جێبەجێکردنی ئەو دوو سیناریۆی کە برایانی نەخشە ڕێگا پێشکەشیان کردبوو ئێمە ئەومان هەڵبژارد کە ئەوەی ئیمکانە ئێستا کۆمەڵی ئیسلامی کوردستان بیکە لە دەستکاریەکی ئۆرگانەکانی یان هەیکلە ئیدارەکەی خۆی بەشێوە و ئەوانەیش کە پێشنیارمان کردووە حتما تەبعاً مەبەستمان لێ ئەوەیە هیچ مەکتەب و دەستگایەک ئێمە نامانەوێت لە مەودا مەکتەب و دەستگایەکی تەقلیدی بن وەکو هاوشێوەکانیان دەمانوێت ئەوەی نامتێکی تازە بێ ئەوەی کە دەیخەینە ڕوو لە مەودا کەواتە ئەو راپۆرتەی ئەنجومەنی چاودێری بۆ داداچوون کە وەک ئاماژەت پێکرد 1704 کادری کۆمەڵی ئیسلامیان بینیوە تا چەند جەخت لەوە کەمەوە تا چەند تەوەرەی سەرەکی گفتوگۆکانی ئێوە و پرۆژەکەی ئێوە بۆ ئێوە لە جێبایخی ئێوە بۆدا پێشوی ئەو پرسیارم وەڵام بیتەوە بینەرانی بەڕێز ئاگادارەکەمەوە کە هەر پرسیار و سەرنجێکیان نەبوو لەسەر ئەم تەوەرێ دەتوانن لە ڕێگەی پیجی فەرمی کەناڵی ئاسمانی پەیام لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبوک facebook.com/payamtv ئاراسە بکەن بە سواسەوە تەمەن بە ڕێنووسی کوردی نەک بە لاتینی فەرموو کاک محەممەد کاکدانە گیان ئەو برایانە فۆرمێکی کە دوو بەش بووە بەشێکی سێ پرسیار بوو ئەبزانم کە پرسیاری محەدەد بوون بۆ نمونە کێ بە کەمتر خەم دەزانی بە ڕێژە مەکتەب سیاسی چەند سەرکردایەت چەند ئەمە هاتووەتەوە ئەو کات حتمەن وەکو لە هەواڵەکانی لە کۆبنەوەکانی ترا سەرکردایەتی چۆژێرەوەی کە خۆی بەبەر پرسیار دەزانێت لەو دەرەنجامەی کە هەڵبژاردنەکان کۆمەڵی ئیسلامی بەدەستی هێناوە ماوەتەوە دواییتر پرسیاری چوارەمیان پرسیارێک بووە چیتر بە هۆکار دەزانی چی پێشنیاری کەتە لەگەڵ کۆمەڵی ڕاستپاردەی خۆیان واتە ئەوەی ئەو پێشنیاروانەی کە کراونە هەمووی لە جوغزی هەیکلی ئیداری کۆمەڵی ئیسلامی خۆی نانوێنێ کۆمەڵێکی کە تێبینی لەسەر ئۆرگانەکان کۆمەڵێکی تێبینی لەسەر گوتاری سیاسی کۆمەڵێکی ینی کە تۆ لە 1704 کەس هەر کەسێ فۆرمێکت داپێ کە چیتر بە باشە زانی مەرج نیە هەمویان کۆک بن لەسەر شتێ حتما برایانی ئەنجومەنی چاودێریش خلاصە و کورتکراوە و ئەو خاڵانەیان بەرز کردووەتەوە بۆ ئێمە کە تەواتری لەسەر بۆ لە نێو 1704 کەسن زۆر باشە باس لەوە کرد ئەو پرۆژەیەیان ئەو کۆبوونەوە گفتوگوێ لەسەر چوار تەوەر بووە کە باز لە گوتاری سیاسی و لە هەیکلی کۆمەڵی ئیسلامی دوو خاڵەکەی تر چی بوون ناڵێم چوار تەوە ئەڵێم چوار کێشەی سەرەکیان بە کاروباری کۆمەڵی ئیسلامیان ئەو دوو کێشەی تر چی بوون جگە لە گوتار و لە هەیکل ڕۆڵ نەدان بە گەنج بە تەواوەتی
لەگەڵ ئافرەتانەوە ئەو دووخاڵەوە. باش بەپێ پرۆژەکە کۆمەڵە گۆڕانکاری بەبێ ئێمە وەک مەکتەب سیاسی خاڵێکیشمان بۆ زیاد کرد کە یەکێکە لە کێشەکان کە کۆمەڵی ئیسلامی دەبێت چارەسەری بکاوەکو حزبێکی ئیسلامی گرنگیدان یان شێوازی کارکردن لە ڕووی و ئیهتیمامدان بە پەروەردە و بانگاز. باش باز لەوە کراوە پێی پرۆژەکە کۆمەڵە گۆڕانکاری لە هیکلی کۆمەڵی ئیسلامیە کراوە. ئەکرێ بزانین ئەو گۆڕانکاریانە چین؟ بەڵێ ئەو دەستگایانە چین کە نەماون، ئەو گۆڕانکاریانە چین هەر لە هەڕەمی لووتکەی کۆمەڵی ئیسلامی تا خواری خوارەوە. ئێمە کاک دانا ئەو راپۆرتانە سوودی ترمان لێبینی و کۆمەڵی بڕیاری ترەکە لە ئاماژەی پێنەدراوە لە چونکە ئەرکی ئەو خاڵانەمان بردە سەرکردایەتی بە حەقیقەت کە دەسەڵاتی سەرکردایەتیە بە دەنگدان چونکە گۆڕانکاری لە پێڕەوە ئاویست و کۆنگرە و کۆنفرانس دەسەڵاتیان داوتە سەرکردایەتی بە 4-5 دەنگەکانی تەعدیل بکا هەمواری پێڕە و پرۆگرامەکە و خاڵانەمان برد. ئەگەر نایمە لە سەرزە و یەو دوو راپۆرتە هەندێ بڕیاری کەمانداوە، یەکێ لەو بڕیارانی کە داومانە ئێمە سەرکردایەتی مەکتەبی سیاسی تەخویل کرد کە لژنەیەکی هۆشیاری کۆنگرە هەر لە ئێستەوە کە هێشتانە تەقریبا 8 مانگ و 9 مانگمان ماوە ئێمە بۆ کۆنگرەکە، هەر لە ئێستەوە لژنەیەکی هۆشیاری چونکە دەمانوێت بەڕاستی ئەم کۆنگرێ داهاتوومان کۆنگرەیەک بێ لەگەڵ سەردەما بگونجێ جیاواز لە کۆنگرەکانی بەڵێ بۆ پێشتر کاری بۆ کرابێ و گرنگی زیاتر بە کۆنفرانسەکان بدرەوە هۆشیاری تاک ئەندامی کۆنگرە پەرە پێ بدرێ و لەو ڕۆوە ئەو لژنەیە حتمما بەپێی لایحە کارەکانی خۆی دەکا. ئەو گۆڕانکاریانی کە ئێمە بردمانە سەرکردایەتی ئەو گۆڕانکاریانن کە سوودمان لە پێشنیارەکان وەرگرت و هەندێک لە ئۆرگانەکانی کۆمەڵی ئیسلامیمان هەڵوەشاندەوە، هەندێکی مەفسەری سەرێکی لە ئۆرگانەکانی کۆمەڵی ئیسلامی کوردستان بۆ نمونە مەکتەبی سیاسی کارگێڕێتی نەما و دامەزراوەکان کە 4-5 مؤسسەی گەورە هەبوون لە سەرپەرشتی مەڵبەند و مەکتەب و دەستگاکانی کۆمەڵی ئیسلامی کوردستانیان هەڵوەشێنرانەوە، ئەو دوو ئۆرگانە هەڵوەشێنراونەوە کۆمەڵی ئۆرگان دەستگای پلان کە دەستگایەک بوو وەکو دەستگا هەڵوەشێنراوە، بەڵام وەکو کار چۆ دەستگای توێژینەوە. باش ئەگەر باس لەوە بکەین بابا ئیزافەکان باز نەکەین جارێ دامەزراوەکانتان هەڵوەشانەوە، ئەمان گەڕێنیت بۆ پرسیارێک، هەڵە بوون لەوەی ئەم دامەزراوانەتان دروست کردیان ئەم دامەزراوانە وەک پێویست ئیشوکاری خۆیان بڕێوە نەبرد؟ ئەم پرسیارە بۆ دەستەی کارگێڕیش بە هەمان شێوە. بەڵێ، ئێمە ئێستا سیستەمی یعنی ئەم سیستەمی بەڕێوەبردنی کە ئەم حزبانە لە سەرین زۆرێکی سیستەمێکە گەر لە بەراوردی کەی بە مەدارسی لە مەدارسی زانستی بەڕێوەبردنە لەوەیە تەبان سیستەمی کلاسیکی کۆنن. بەڵێ، ئێمە ناشتوانین بە حەقیقەت لە سیستەمێکی کلاسیکیەوە یەکسەر بگوازینەوە بۆ سیستەمێکی هاوچەرخ. بۆیە برایانی ئەو لژنەیە کە یەکێ لە سیناریۆکانیان سیستەمێکی هاوچەرخە بۆ بەڕێوەبردنی حزب خستیانە ڕوو، بە حەقەت ئەوەی لێکماندایەوە تەماشامان کرد ئێستا بارودۆخی کۆمەڵی ئیسلامی ئەوە هەڵناگرێت لە چاوەمان لەمان تەغییرێکی جەزریە لە کاروباری شێوازی بەڕێوەبردنی کۆمەڵی ئیسلامی یعنی هەزەیەگەیە لە هیکلی کۆمەڵی ئیسلامی. بەڵە، باش ئەمان فراموشمان نەکرد، هەڵتان کرد وەکو مەکتەبی سیاسی پەسەندمان کرد وەکو پێشنیارێکی سەرەکی لەبەردەستی لژنەی هۆشیاری کۆنگرە کە یەکێ لە کارەکانی ڕێخستن و تەرتیبکردن و پەیڕەوێکی نێوخۆی هاوچەرخ بۆ دوای کۆنگرەی کۆمەڵی ئیسلامی. ئەم بڕیارانەی یاوتانە هەم بە هەڵوەشانەوە هەم بە زیادکردنی کۆمەڵێک مەکتەب ئۆرگان دەستگا چی ناوەنی دوای کە ئێوە تەسمیانەکەن تەبەن تا کۆنگرەیە تەبێت تا کۆنگرەیە وانییە؟ بەڵە. باش ئەوە دامەزراوەکان هەڵوەشێنرایەوە دەستەی کارگێڕی لە مەکتەبی سیاسیان نەما، ئەم لە جێ ئەمان کێ ئیشەکە؟ لە جێ ئەوە ئێمە دەمانەوێت ڕۆڵ زیاتر بە مەکتەبی سیاسی بدەین و مەکتەبی سیاسی بڕیارماندا پێشتر دوو هەفتە جارێک کۆ دەبین و هەفتانە کۆ بینەوە و مەکتەبی سیاسی تەبیعی لە سلێمانی لە هەولێر ئەرکی سەرپەرشتنی مەڵبەندەکانی ئەو دوو جێگایە تەبەن بە ئالێت و میکانیزمێک دوایی کە لە مەکتەبی سیاسی دیاری دەکەین کە چۆن دەبرێن بەڕێوە و سەرپەرشتی دەکرێن و پێمان وابوو ئەمە کاک دانا یەک
گرین یو کا دروندامانی ئێمە هەیە و حقیقەتەکە ئێمە بیڵێین ئەوی شەوەیە کە ئەڵێن پیادە تێکەڵ و ئاوێتە بە خوارەوە نابێت دەمانەوێت بە پێ ئەم هەیکەلەیە بتوانین ڕۆڵێکی زیاتر بە زۆرێک لە ئەندامانی تری مەکتەبی سیاسی و سەرکردایەتی بدەین کە تێکەڵ بە ئۆرگانەکان من وە لە نزیکەوە سەرپرشیان ئەمە پرسیارێک یان ڕاستییەکمان بۆ دەرەخام قسەی زەنابێت کە تا ئێستا مەکتەبی سیاسی ئەگەر بە کۆ نەڵێن ینی هەندێک لە بەرانی مەکتەبی سیاسی شوکاریان هەبوو بەڵام دوجار کۆی مەکتەبی سیاسی ڕۆڵی پێویستیان نەبوو بۆ ئێستاانی ڕۆڵی پێویستیان بنەوە ئیشیان نەبوو تەنها دای مەکتەبی سیاسی بوون کاکدارەگیان مەکتەبی سیاسی ڕۆڵی خۆی بینیوە بەڵام کاتێک کە تۆ لە دەرەنجامی هەڵبژاردن راپۆرت دەبێت و ڕەخنە دەبێت و پرۆژە ئاراستە دەکرێت تۆ ناکەوینە ئێمە ناکەوینە ئەو مەعمە و مناقەشەوە کە ئایاوانە تا چەند وان و تا چەند وانین بەڵام ئێمە بۆ ئەوەی لای خۆمانەوە ئەوەندەی دەکرێ ئەوەندەی توانای کۆمەڵی ئیسلامی کوردستان هەیە وەڵامدەرەوەی ئەو تێبینی و سەرنج و ڕەخنانە بین بە پێی ئەوە کۆمەڵی گۆڕانکاریمان کردووە کە یەکێ لەوانە پێمان وا باش بووە کە مەکتەبی سیاسی ئەفتانە کۆ بێتەوە و تا دەکرێ هەر یەک لە ئەندامانی مەکتەبی سیاسی مەفسەلێکی حەیوی کاروباری کۆمەڵی ئیسلامی بەدەستەوە بگرن جا ئێمە لەوەیە دوای ئەوەی کە قیادەی کۆمەڵی ئیسلامی کوردستان بە کاروباری خۆیدا بچێتەوە دواتر گۆڕانکاریەکان بەرەو خوارەوە شۆڕ بێتەوە ئەوە نییە ئێمە دایمەن لە ئامانجەکان نایانە دی ئەو ئامانجە بەرزانە ئینسان تووشی احباط و یەئسێک دەبێت ڕەخنەکان زیاتر لەو کاتەیە لە خوارێ ئاراستەی سەرێ دەکرێت بەڵام هەر دەبێت کاتێکیش بێ دوای ئەوەی سەرێ بەڕاستی بە دڵسۆزی ئەو ڕەخنانە وەردەکرێت و بەرنامەی چاکسازی خۆی دەخاتە ڕوو ئەو کات ئەویش مافی خۆیتی ئاوڕێ لە خوارێ بداتەوە زۆر باشە ئەگەر ژمارە ئەندامانی مەکتەبی سیاسی نزیک بن لە دەکەس ئەبینین تەنها چەند کەسێک لەم بەڕێزانە دەرەکەون و ئیشیان هەیە و بە فیعلی هەم لە میدیا هەم لە دەرەوەی میدیا لە ئۆرگانەکانە بە شێوازێکی ڕسمی دەرەکەون ئەوانی تر ئیشیان چییە ئەوانی تر بۆ دەرناکەون گلیلەوە کرێ ژمارەیەکی زۆر و کەمێکتان ئیشەکەن ئەوە تەبیعەتی هەموو حزبێک وایە پێم وانە حزبەکانی تریش هەر ئاوان و کەس نە سانسۆر لەسەر کەناڵەکانی ڕاگەیاندنی چی حزبی خۆمان چی حزبەکانی دەرەوە هەیە کە کێ دەرەخەن و کێ دەرناخەن هیچ سانسۆرێک نییە من تا هەڵبژاردنەکان جۆرێ لە لینکێکی سەرپەرشتیم لەگەڵ کەناڵی پەیاما بوو یەک دوو ساڵ ئەوە کەناڵی پەیاما هیچ سانسۆرێک لەسەر لە کۆمەڵی ئیسلامیە هیچ سانسۆری لەسەر هیچ کەسێک نییە و بە هیچ دەستگایەك نەوتراوە کۆمەڵی پیشاندە و کۆمەڵی پیشان مەدە و ئەمر من لە مەکتەبی سیاسیەوە هەیە کە من خۆم نووسیوە بۆ کەناڵی پەیام کە هەموو ئەندامانی سەرکردایەتی و کادرەکانی شوێنە جیاجیەکانی کۆمەڵی ئیسلامی کوردستان بێنە سەر شاشەی تەلەڤیزۆن ئەو کات دەمێنێتەوە کەناڵەکانی غەیرە کۆمەڵی ئیسلامی کوردستان ئەو کەناڵانە ئەمە ڕووی ئەعلامیەکەی عەرز دەکەم ئەو کەناڵانە ئازادن هەندێ جار لەبەرەوەی من بتەبێژم زۆرجار ڕوم لێنن من هەندێ لە برانی کەم بۆ دەستنیشان کردوون کە پەیوەندی پێیان وک بە ئەوان بەشدار بن لە بەرنامەکانە ئەمێنێتەوە کار و چالاکی کاک دانا من هەستم نەکردووە هیچ ئەندامێکی مەکتەبی سیاسی هەر بەفعل ناوبێنەوە من بەرپرسیارەتەکەیت پێڵێم ئەمێنێتەوە ئایا بۆ نمونە برایەک ئێستا بەرپرسیارەتێکی لە شارێک هەیە بڵێن لە هەولێر هەیە ئایا کاتێک کە ماڵەکەی لە سلێمانی بوو ئەیتوانی حەقی ئەو بەرپرسیارەتە بە تەواویەتی بدا ئەمە عوزریەکە نابێت تۆ برایەکە بۆ نمونە ئەندامێکی مەکتەبی سیاسی ماڵی لە دەرەوەی سلێمانیە هەنی کە تۆ هاتنی هەفتەی سێ جار یان دوو جاری ئەو لە بەرچاو نەگری وانییە ینی پۆستی شێوەیە کە بۆ نمونەیان ئەندامی دەستە یان مەلەفێکی لێبوو ئێمە کۆمەڵی مەلەفمان تەوزیع کردووە بەسەر ئەوانەدا لەگەڵ ئەوێدا ئەگەڵ هەموو قسانەدا ئێمە دیارە لە بەرنامەی تازەمانە بۆی شەرتکاری ڕیمان نێشتووە بۆی
یکی لە خاڵەکان بەڕاستی بێڵم بۆی دوو تەبەقە لە نێو مەکتەبی سیاسیە هەست پێ نەکرێت. ئەو گلەیە من ئەندێزار لە ئەندامی مەکتەب سیاسی حزبی علمانیش بیستومە کە کاکە بەس کارگێڕەکان هەموو شتەزانن ئەوەمان نەهێشتووە و کۆبنەوەی هەفتانەمان کرۆ دوای هەفتەکە هەر یەکێک ئەو بەرپرسیارەتی کە هەیەتی وەریێگرێت. تەبیعەتی هەندێک هیچ کار دەرتەخا کاکدانا دەبێت تۆ برایانمان بزانن ئەوەی دەرناکەوێ مەرجی هیچ نەکا کەی دەرکەوتن معیاری ئیشکردن بووە حتا لاڵبژاردنەکان زۆر جاڵێن ئەوەی دەرکەوتووە بەڵێ ئەوەی دەرکەوتووە فرسەتی دەنگێنانی بەڵام زۆریش دەرکەوتوو بن دوای لە انتخاباتی عێراق دەنگیان هێنا نەک لە کۆمەڵی ئیسلامی مەسلم و ساحەی کوردستانە هەبوو دەرکەوتوو ئەو شەو لەسەر شاشەکان بوو دەنگی نێنایان دەنگی کەمێنا ئەوەیش معیار نییە بۆی کادرۆن دامان و بینەرانی ئێمە قەت نەڵێن وەڵا ئەوەی دەرەکەوێ حەوت سەنعەتە لە کۆمەڵدا ئەوەیش دەرناکە وانییە و بەو شێوازە نییە. بەڵام ئەمە کارێکی سیاسیەوە کارێکی جگلەوەی کارێکی خێریە کارێکی سیاسیشە ئەگەر بەوەی کە لە خێرا بە ئەو دەسی کە خێرەکەکە ئەو دەسی تر نەزانێ بەڵام لە کاری سیاسی و کاری کۆمەڵایەتیە ئەبێ هەموو وەک یەک دەرکەون با یەک پلەبەی نەخواردتر سەرکردایەتی ژمارەیەکی زۆر سەرکردایەتی هەیە کۆمەڵی ئیسلامی ئەم سەرکردایەتیانە هەموویان نابینین بەرپرسی مەڵبەند بن یا بەرپرسی دامەزرا و دەستگایە بن ئەم ژمارە زۆرە بۆ ئەنی کاتیەوە نەهاتوە بیر لەوە بکرێتەوە ژمارەی سەرکردایەتی و مەکتەبی سیاسی کەمتر بکرێتەوە کە لە کۆمەڵی ڕوا لەوە چی قازانجی لێ بکات یەکێ لەوانەی کە بیرمان لێ کردوەت و بڕیار نییە بە حەقەت وە لە لەو پرۆژەی نەخشە ڕێگادا هاتووە و پێشتریش بەڕاستی ئێمە لژنە بووین لە کۆنگرەی پێشوو لژنەی نووسینی هەندێک بنەمای سەرەکی بوون بۆ کۆنگرەکە ئەو پێشنیارەمان کرد کە بۆ نمونە مەسوولی مەڵبەندەکان کە کۆنفرانسێک هەموو کادرۆندامانی ئەومە ناوچەی بگرێتە خۆ ئەوەی بوو بۆ مەسوول مەڵبەند ئۆتۆماتیک ئەندامی سەرکردایەتیە بە هەر هۆیەک وازی هێنا ئەندامێتی سەرکردایەتی نامێنێ. ئەم فکرەی ئێستا زیاتر تەبەلوری کردووە بەرجەستە بۆ لە نێو زۆرێک لە کادرەکان و سەرکردایەتی کۆمەڵی ئیسلامی کوردستانە. ئەمە دواتر ئەفکاری تر هەیە کە ڕێ لەوە بگرێت کە تۆ بڵێی فلان بۆ لەو شوێنایە و کاری نییە دەبێنێتەوە ئایا فعلەن زۆرێک کاریان نییە ئەوە بەو شێوە نییە ئەنی ئەوانەی کە کاریان نییە بە پەنجەی دەست دەژمێنێن ئەوش بۆ کاری نییە ئەحتیمالە مەسەلەن مۆڵە درابێت کە تۆ حزب کە مۆڵە دراوە بۆ ئەندامێکی خوارەکە لێرە کە مۆڵە دراوە بۆ ئەندامی سەرکردایەتی بێ بۆ ئەندامی سەرکردایەتی بێ هەم ناوێکی داگیر کردووە هەم موچەیەک داگیر ئەوە زبوونیشمان هەیە ئەندامی سەرکردایەتیمان بوو کە بۆ خوێندن چوو وازیە نە احتیاتێکمانە ناوسەرەوە زۆر باشە هەلە ناو مەکتەبی سیاسی باز لە ئەو خاڵی جوابیەشەیە دەبێ هەر نەگەڕێنکی بۆ هەندێکی ئیش ناکەن عوزری هەیە یان عوزری هەیە یان ئیشی پێ نەدراوە و زوڵمی لێکراوە یان بەڕاستی ئیش ناکە ئەگەر سێ بژاردێ دوانیان ئەگەر عوزری هەیە و ئەگەر ئیشی ئەگەر عوزری هەیە و ئەگەر ئیشی نەکردووە با سەرکردایەتی نەبێ بەڵام ئەگەر ئیشی پێ نەدراوە و دوازر مەکتەبی سیاسی بنەما قساکەین کاکەین من پێم وتی ئەو زۆرە نییە کە لە نێو سەرکردایەتی زۆر باشە ئەگەر یەک کەسیش بێ ئەبێ قسەی لەسەر بکرێ و یانی وی کە زیاد نەکام کەسە ئەوە ژمارە لێ دەکەین لەسەر مەکتەبی سیاسی لە مەکتەبی سیاسی بیستمان کە جەناب ئەعلانت کرد کەەوە دەستەی کارگێڕینەمە شتێکی کەمانێ لە مەکتەبی سیاسیە کە جەناب بدە و پۆستە بەڕێوە بەی و تەبێش کەم تا زۆر جگە لەوەی کە دەستخۆشیت لێ یەکرێ لەوانێ ڕەخنەشت لێگیرابێ و ڕەخنەشت ئاراستە کرابێ و تەبێژی کۆمەڵ ماوە یان نا ئەگەر ماوە هەر جەنابتی دیان کەسێکی ترە و تەبێژی کۆمەڵ ماوە تا ئێستا هەر منم پێشنیارم کردووە بۆ سەرکردایەتی بۆ مەکتەب سیاسیش کە باس لە تەبێژ بکەن ناڵم بڕیارم داوە بەڵام ئەگەر بشمێنم بەو هەلو مەرجە بێ تێبینیم هەیە لەسەر وەزعی لێدواندان لە نێو کۆمەڵی ئیسلامی کوردستاندا حتمەن سوپاسی متمانەی برانی مەکتەب سیاسی و قیادەی کۆمەڵی ئیسلامی کوردستان دەکەم بەڵام تێبینیم هەیە تێبینیەکەم خستۆتە ڕوو ئەم جلسەیش بۆ سەرکردایەتی کۆمەڵی ئیسلامی کوردستان کە تۆ پرسی منیش بە ڕاشکاوی جواب دەدەمەوە حەقەتەن و عەرزیشم کردوون بۆ فرە لێدوانی لە کۆمەڵی ئیسلامی هەیە ئاسایی فرە لێدوانی هەبێ
و من پێشتر شەرووتمە و هیچ کاتیش نابێ ڕوتەبێژ لە هیچ حزبێکە ڕێگر بێ کە خەڵکی تر لێدوان بتە. بەڵام هەندێک جار پرس هەیە خەڵک پێش ڕوتەبێژ دێنە گۆ لەسەری. ئەوەی متوانی بێتم تاکو ئێستا خۆم لە زۆر وتە پاراستۆ لەبەرەوەی وتەکانم بە ناوی وتەبێژەوە بڵاو نەکرێنە. زۆر باشە. کاک محەممەد، کاتێک باز لە چاکسازیە کرێکە گرفتە بێ کەواتە ئێمە لامان ڕوونەکە کۆمەڵی ئیسلامی گرفتی هەبووە وێ باز لە چاکسازیەکە. ئەوەی باسی لێکرێت لەو چوارخاڵە ئەو خاڵش کە ئێوە ئیزافەتان کردووە کە تەوەری سەرەکی بوون کە قسە و باسییان لەسەر پرێوە پرۆژۆ و بەرنمەیان بۆدا بنرێ، زیاتر باز ئەوی ئێمە ئەبیستین و ڕەخنە لە لایەنە ئیسلامیەکان و لە کۆمەڵی ئیسلامی و لە ئێوی گروپی دەستڕۆشتو ناو کۆمەڵی ئیسلامی کە کۆنگرە متمانی پیاون، بەس زیاتر یەن بە لایەنە ئیداریەکە و ئەنیشتنەوە و چاکسازیەکە لەوێ ئەکەن. بەڵام ئەوی کە پێوترێ سیاسەت، کە پێوترێ فکر، کەمتر خۆی لێ ئێن، کەمتر بڕیاری بۆ دەرەکەن، ئەگە بڕیاریشی بۆ دەرەکەن جێبەجێی ناکەن. هەندێکی خەتای ئێوەیە، چکۆسەر من خۆم باسی گوتاری سیاسیم کرد کاک دانا. تۆ زیاتر پرسیار و لەوێ بەرنامەکەت لەسەر ئەو تەغییراتە ئیدارانە بێکە کردووتە، وەتە هەموو خەتای من نیە. تا جناوسەرەکەی بۆ وێگری ئەگەر نامنتم ئەو هەکەم بڕیار یەکەم بڕیار لەسەر مەکتێبی سیاسی داومانە و لیژنێشمان پێکێناوە. مەبستم گوتاری سیاسیتانەمەری کۆمەڵی پێت ئەڵێم ئەڵێم یەکەم بڕیار کە پێش ئەوەی ئەم پرۆژێ ئامادەکەین بۆ بەردەستی سەرکردایەتی تەغییر لە ئۆرگانەکانە و لە شێوازی بەڕێوەبردندا ئێمە ئەو بڕیارەمانداوە لژنەیەکمان داناوە کە سوود لە هەندێک باسم کرد و لژنەکەش مەکتەب سیاسیەک و سەرکردایەتیەک و کادرێکی باڵای کۆمەڵی ئیسلامی کوردستان. ئەی لە ڕووی فکراوە کە زۆر جار تووشی کێشە و گرفت بوون لەسەری من نەزانم مەبەستە چییە. پێم وایە هەر جوابم داویتەوە و پێم وتم هەندێک چەم کەن کە جیاوازیان لە نێو کۆمەڵی ئیسلامی کوردستانە لەسرە ئەو لژنەیە بە سوود وەرگرتن لەو پاشخانە فکرەی کە هەمانە لەو نووسراوانە مەسەن دید و بۆچوونەکانی کۆمەڵی ئیسلامی کوردستان چاپ کرد ئەو مەوجودە بنەما شەرعیەکانی کۆمەڵی ئیسلامی کوردستان مەسەن کتێبێک کە مامۆستای باپیر بە کتێب نووسویەتی بە تەفسیل کراوە و شەرحە و ئێستا لژنەیەک پیا دەچێتەوە و کێبینی و سەرنجی ئەو لژنەیە و ئەندامانی سەرکردایەتی ئاراسەی نووسەرەکە یەکەن کە مامۆستا عەلی باپیرە و احتمالە گۆڕانکاریشی بەسەرا بێ دوایی ببێتە شتێکی مەنهەجی لە کۆمەڵی ئیسلامی کوردستانە. ئەی سەبارەت بە دیسپلین و خاڵێکی کە دواتر لە گۆڕانکاریەکانە کە کردومانە مەسەڵەن ئێمە ئەنجومەنی ڕاگەیاندنمان بڕیاردا بۆ ئەوەی کە سیاسەتێکی موحد لە ڕووی ئیعلامی و فکریەوە بۆ دەستگاکانی کۆمەڵی ئیسلامی کوردستان بخاتە. کاتێک لە کۆنگرا بڕیارتانە مەکتەبی ڕاگەیاندن هەڵبوشێننەوە زۆرێک دەستخۆشی کرد، زۆرێکیش باسی لەوە کرد کە ئێوە ئیلا ئەم مەکتەبە بە زۆرە لە زۆرەکان تەشکیل کەنەوە لە بەرەوەی فرە ڕاگەیاندن دروستە بێ، فرە مینبەری دروستە بێ. ئێوەستا گەیشتونەتەوە قەنەعەتی کە پێویستان بە بەو قەنەعەتی تۆ باسیەکەی نەخێر. ئێمە بۆ گەیشتون کە ئەنجومەنێک ژوورێک ناوەندێک ئەنجومەن مەبەستمانەوەی ئیداری نییە، تەشکیلێکی ئیداری نییە کە بۆیە خستنی گوتاری سیاسی کەناڵەکانی ڕاگەیاندن. ئەگەر نا بەڕێوەبردنیان کاری ڕۆژانەیان ئۆرگانەکانیان خۆیان لێ بەرپرسن. بەڵام کاک محەممەد، ئیجراات چی بوو لەم کۆبوونەوەیە؟ جگەر لە بڕیاردان ئیجراات چی بوو لەسەر مەکتەبی سیاسی سەرکردایەتی ئۆرگانەکان هەر بەوەی کە دامەزراوی مەڵبەندەکان بە نمونە هەڵبوەشێنرایەوە، دامەزراوی خوشکان هەڵبوەشێنرێتەوە، بەمە کیفایەتە ئیجراتی کەسیش کراوە؟ ئیجراتی کەسی مەکراوە، هیچ ئیجراتێک لەو ڕۆوە نییە، چونکە کەسێکی محەدەد معەین دەستنیشان نەکراوە کە کەم تەرخەم بێ وەکو کەسی محەدەد، وەکو ئۆرگان بڵێ. بۆیە ئێمە مەسەلەن ڕێژەیەک لە کەم تەرخەمی وەکو مەکتەب سیاسی بەری کەوتووە، حەلمان لەو ڕۆوە بەو شێوە زانیوە لە ڕووی گوتاری سیاسی بەو شێوازە ئەوەی ئینی پێ بکەین. ڕۆڵ نەدراوە بە گەنج هەندی ئۆرگانمانی تشکیل کردووەتەوە بڕیار لەسەر داوە کە لە تشکیلەکەی پشت بە گەنجانی کۆمەڵی ئیسلامی کوردستان ببەستین. بەڵام کەسێکی محەدەد لەم قەزەیە بە تەحدید کەم تەرخەم بێ و
بەرامبەر ئیجراعات بکرێ هیچ لە راپۆرتەکان کەسێکی لە ڕۆ تەحدید بڕۆیتەوە. ئەمە کەم و کورتی نییە گەر دامەزراوەیەک بە کۆی دامەزراوەکە کەم و کورتی هەبێ، بەڵام لە ناو دامەزراوەکەش کەسێک بێ بەرپرسیارەتیڵگرێکاکەدانا هەڵەیەوە حاڵی بووبێتی کە دامەزراوەکان لە بەرەو کەمتەرکامیانە بووە هەڵۆشێنراونەتەوە نەخێر. یەکی لەو دەستگا سەرکەوتوانەی کە لای من سەرکەوتوو بووە و کەسێکی پرۆفشنالە بووە، بواری خۆیان بە سەرپەرشتی کردووە، دەستگای پلان بووە، بەڵام هەڵوان وشاندوتەوە دەوکو دەستگا هەڵوان وشاندوتەوە وەکو بەشێک وەکو کارێک لە نێو کۆمەڵی ئیسلامی کورسانە هێشتومانەتەوە. زۆر باشە. ئەمەی ئێوە کردووتانە ڕای کادر و نوخبە و ڕۆشنبیر و ڕۆژنامەنووسانی کۆمەڵی ئیسلامیە یان نەخێر؟ سوودمان وەرگرتووە، سوودمان وەرگرتووە. گەرنا یعنی وەگوڵی کۆی کۆمەڵی ئیسلامی لەسەر فکرێک متفق بێت تەقدیمی ئەمە کردبێ نەخێر، بەڵام لەو راپۆرتی ئەنجومەنی چاودێری و لە راپۆرتی نەخشە ڕێگا کە سوودی لە زۆرێک لە راپۆرتەکان بینیوە واقعی کۆمەڵی ئیسلامیمان لێکداوەتەوە کاکەدانەگەن. خۆی ئەگەر تەغییر یعنی بتوێت سیستەمی بەڕاوبردنی یەکسەر بگۆڕی، ئەو شەوە دەبێ بچی لێرەوە دەست پێ بکەیت لە نێو هەموو هەر تەغییر لە نێو خۆیان نەختێ زەحمەترە وەکو لە دەرێ بکە. مەسەڵەن کاتی خۆی بزوتنەوە یەکبوو نەبوو کە کۆمەڵی ئیسلامی ئەیتوانی هەموو گۆڕانکاری بکە، ئەیتوانی ناو سەرکردایەتی نەبێ ناوێکی کەبێ، مەکتەب سیاسی نەبێ ناوێکی کەبێ، چکە شتێکی نوێیە و نیە لەسەر ئەو سەن گۆڕان تەماشاکە جفاتی داناوە. بەس لە نێو یەکێتیا لەوەیە زۆری بیویستە قەناعەت بە سەرکردایەتی بکە، ناوی سەرکردایەتی نەبێ ناوی جفات بکە. وانە لە نێو کۆمەڵی ئیسلامی کوردستانیشا فکرە باشن، بەس کاتە دیێ بەرجەستەی دەکەی یعنی واقعەیەکە هەیە شتێکە بەرجەستە بووە. چۆن تەغییرەکەی کۆمەڵێک کەوادر لەم حزبە ئەندام مەکتەبی پێدەڵێ، ئەندام مەڵبەندی ئەندام سەرکردایەتی پێدەڵێ، بەڵام لە نێو ئەوەدا مەسەر ئێمە هەنگاومان ناوە بۆ هەر بوارێک کە سەتاسەد نەمانتوانی تەنفیزیکەین هەنگاوێکمان ناوە. بۆ نمونە لە نێو لە فکرەی برایانە یەکێ لە سیناریۆکان باسی لە ئەنجومەنی بەڕێوەبردن کردووە کە ئەو ئەنجومەنە قیادەی کۆمەڵ بێ کە مەسئولی دەستگاکانن، مەسئولی سکرتێرێکی ئەنجومەنە بە ئەوەکانی کە نەمێنن. من نەمانتوانی لەم قۆناغەمە بکەین چکە حەوت مانگمان وا بۆ کۆنگرە سەرکردایەتی ماوە لە کۆبوونەوەی خۆی مانگانەیە و ئیشوکارەکانی خۆی نەخ هەندێک لە ئیشەکانی ئەداتە ئەنجومەنێک کە ناوی ئەنجومەنی بەڕێوەبردنە کە مەسئولی مەڵبەند و دەستگاکانی کۆمەڵی ئیسلامی مەکتەبی سیاسی کۆمەڵی ئیسلامی کوردستان بۆ لە سەرکردایەتی ئەترازێ مەکتەبی سیاسیە مەکتەبێکی تەنفیزیە بەرپرسە بەرامبەر سەرکردایەتی کێن ئۆرگانە تەنفیزەکانی تر ئەمانەش مانگی جارە کۆ دەبنەوە، سەرکردایەتیش مانگی جارە کۆ دەبێتەوە. ئەوە بۆ خۆی نەوعێکی تازەیە لەو فکرەیە ئیسفادەیەک ماکر و هەنگاوێکماننا، بەڵام کۆی ئەو فکرەیە نییە بڕبێن لە یەکێ لە راپۆرتەکانە هاتبێ و هەروەها بۆ هەندێ بواری تر مەسەن لەوە توێژینەوە هاتوینە لە جای ئەوەی هەر چەمکێک هەر بوارێک مەسەن بواری ئیداری، بواری دارایی، بواری سیاسی بێت سپۆری خۆی هەبێ و بێتە جواوە لەسەر بابەتەکانی ڕۆژ راپۆرتی خۆی بخاتە ڕوو ئێستا لەو قۆناغە نەمانتوانیەوە بکەین. بەڵام هاتوین بەشی توێژینەوە کە بەشێک بۆ مەلەفێک بۆ لە کۆمەڵی ئیسلامی لە مەکتەبی سیاسی کردوومانەتە دەستگای توێژینەوە کە ئەو دەستگایە کۆمەڵێ بەشی سەرەکی لە بوارە جیاجیا گرنگەکان و میحوەرە گرنگەکانە لە خۆ بگرێ، مەسەن یاسایی، ئابووری، شەرعی، دارایی و بتوانێ تەغزیەی بەشەکانی کۆمەڵ و کارەکانی کۆمەڵی ئیسلامی کوردستان بۆ راپۆرتی شیکاری بۆ ڕووداوەکانی ڕۆژەکە و گرفتەکانی چینەکانی کۆمەڵ. دەستگایی ناوبرد بەس ئیشی ئەوە بێت تەغزیەکە یان ئەبێتە فلتەرێک بۆ هەموو دامەزرانی تر بەوێ دەستگایەکی ڕاوێژکاریش دەبێت بۆ مەکتەبی سیاسی بە راپۆرتەکان. بەڵێ کاک محەممەد کاوابێ، شت زۆر هەیە گەڵاڵە بووە، بەڵام ئێوە هەڵتان گرتووە بۆ کۆنگرە بووی هەموو ئیشە نەکەن و هیچ ماهێتێ بۆ کۆنگرە نەمێنێتەوە. کۆمەڵێک پرۆژە، کۆمەڵێک ئیشیکەی جوان هەیە کە هەڵتان گرتووە لە کۆنگرێ تەرەف کرێم شتانە. وەکو باسم کرد سیناریۆیەکی جوان لەم برایان خستۆتە ڕوو مەکتەبی سیاسی وەکو تاکە یەکەم فکرەی شێواز و سیستەمی بەڕێوەبردنی کۆمەڵی ئیسلامی پەسەندی کرد کە بدرێتە ئەو لژنەیە و ئەو لژنەیە سوود لە خیبرۆ ئەزبوونی لایەنەکانی تر وەرگرێ و بۆ کۆنگرە ئامادە
شتێکی بەرجەستەی جوان ئامادە بکرێ. یەک خاڵت پێ بڵێم کاکدانە، ئێمە بۆیە ئەگەر دو سێ ساڵ ماماوێ بۆ کۆنگرە بڕیاری ترمانەدا، بەڵام کە 7-8 ماماوە بۆ کۆنگرە، ینی ئەو ئەفکارانەی بەرجەستە بوون شتی جوانن ئەکرێ هەر لە ئێستێشەوە. ئەو بۆی فراموش نەکرێنن، بڵێ کۆنگرە و کۆنگرەش دوو ڕۆژ نەزانن چی بکەن، لژنەی هۆشیاری مانداناوە. کاک محەممەد، ئەمانی کە کردوتان ئەم گۆڕانکاریانە ئەکرێ وەکو ئیسعاف فەوریەك سەیر بکرێ بۆ دوو هەڵبژاردنیە کە لە بەردەمانایە لە پێش کۆنگرێی کۆمەڵەکە هەڵبژاردنی ئەنجومەنی نرانی عێراق و پارێزگاکانە ئەتوانێت لەوەی کە گلەی یەکمان هەبوو کە دەنگمان کەمێناوە، ئەم گۆڕانکاریانە ئەتوانێ ئەوەمان بۆ ڕێکاتەوە؟ ئومێد دەکەم بتوانێ وێڕای کۆمەڵی خاڵ کە خوارێ چاوەڕێن لەسەرێ هەر ئەوانە نین، شتیکە هەیە کاکدانە کە سەرێ زانێ خوارێ داوای چی دەکا. چی وشتانە شێوازی کارن کە ڕۆژانە بڕیارەکانی کۆمەڵی بڕیارە سیاسیەکان بەستمە بەدەمەوهاتنی کۆمەڵ هەندێک ڕوودا و بەسەریعی خصوصیەتی کۆمەڵی ئیسلامی کوردستان، یعنی کۆمەڵی ئیسلامی کوردستان لەوەی بۆ خەڵ دروست بووە، خۆ مەرز نییە زۆر جار، یعنی ئەوەی خوارێ یان یەکێک یان توێژەرێک یان چاودێرێک ئەگەڵێ لەسەر کۆمەڵی ئیسلامی ڕاز بێ، بەس خۆ وەک بڵێ پێویستە لەسەر من بۆ قیادەی کۆمەڵی ئیسلامی کوردستان کە بۆ خوارەی ڕوونکەینەوە کەوانییە. ئەگەر وایە دەبێ تەبعاً گۆڕانکاری بکەین، ئەگەر وایش نییە هەر ئەرکمانە دەبێ بۆی ڕوونکەینەوە کە بەو شێوازە نییە. زۆر باشە. تا چەند لەنێو ئەو پێشنیار و ڕاستپاردانی کە هاتوون ئەو راپۆرتانەیە باز لە تایتڵی کۆمەڵی ئیسلامی، باز لە ناونیشانی کۆمەڵی ئیسلامی، باز لە ناوی کۆمەڵی ئیسلامی کراوە کە ئێمە ئەم ناوە یا بگۆڕین یان ئیسلامی لە خۆیان بکەین. پێشنیاری واناتوو بۆ ئێمە کۆمەڵی ئیسلامی هەر بە کۆمەڵی ئیسلامی ئەمێنێتەوە. یەک پێشنیار لەو ڕۆ ناتوە، تەنها ئەو پێشنیارانە نەبێ کە باس لە ئاڵا و لۆگۆی هەڵبژاردنی کۆمەڵی ئیسلامی کوردستان دەکات، لەو ڕۆش ئێمە بڕیار دەدەین. باش، ئەم بڕیارانە تەنها بۆ تەفریخکردنەوە و دڵسارکردنەوە و ئارامکردنەوەی ئەندام و کادرەکانە یان بە فعلی ئیشی لەسەر ئەکرێ؟ ئیشی لەسەر ئەکرێ و حەتمەن دەبێ وەکو باسم کرد، یعنی دەستکەین بە زنجیرەیەک کۆبنەوە لەگەڵ خەڵکی خۆمانە و ویان شیکە بە پەلەش بکەین لە بەرجەستەکردنی ئەو بڕیارانەی کە داومانە. بەڵێ، ئەگەر بینە سەر تەوەریکی تر بەسکاک محەممەد بە گوشرایی وەڵام بیت وەچکم هەم کۆمێنت ماوە پرسیارەکان هەم من لەسەر دوو تەوەری تر ئەمێ قسە بکەم لە ماوە کورتەی ماوە سەبارەت بە پێگەنانی حکومەت. سەبارەت بە پێگەنانی حکومەت ئەمڕۆ بینیمان لایانی براوە کە پارتی دیموکراتی کوردستانە لەگەڵ یەکێتی و گۆڕان کۆبەوە هیچ ئەزانن لەوەی کە لەو دی و کۆنگرە ڕۆژنامە نووسەکەەوە باس کراوە؟ هیچم نەزانم. تاس تێبینیتان لەسەر ئەوە نییە کە بۆ لەگەڵ یەکێتی یەکەم جار کۆبوونەوە کە گۆڕان لایانی دووەمە؟ ئاساییەکێتی برابەشی پارتی بووە چەند ساڵە، اتفاقی استراتیژی یانەیە. بەڵێ، بڕیار بوو پارتی سبێنی لەگەڵ ئێوە دابنیشێ، بەڵام دوا خراوە بە پێی و زانیارانی ئێمە لامانە بۆ دوو سبەی بۆ من تا هاتم نەمزانی و بڕیارە درابێ ئاگدار نیم، بەڵام ئەگە بڕیارێکی واش درابێ ئاسایی ئەحتیمالە لێرە وەفدی پارتی مابێتەوە و گفتوگۆ قسەیان مابێت. ئەمە گرفت نییە و تە بێژی حیزب تا ئێستا نیزانی بێکە کۆبنەوە داخراوە؟ زۆر ئاسایی ئێوە دەسەڵاتی چوارە من و پێش ئێمەی فەقیر شت بزانن. ئێوە لە دانیشتنتانە لەگەڵ دانوستانکاری پارتی بەتەمان چی بڵن بۆ چونە ناو حکومەت بە تایبەت کادرێکی کۆمەڵی ئیسلامی باز لەواکە ئەگەر هیچ مەرجێکتان نەبێ مەرجی بێسەر و شوێنەکانتان هەبێ کە بۆتان یەکلا بکرێتەوە ئەنجا بچنەوە حکومەتەوە؟ کاکدانە ئێمە تەبعاً دیدی خۆمان بۆ حکومەتی داهاتوو دەخەینە ڕوو و لەوەش پشت بە ڕاپرسیەک دەبەسین کە بە 355 کادری باڵای کۆمەڵی ئیسلامی کوردستان ئەنجام درا. بەڵێ، کاتم قسەتان هەیە لەسەر حکومەت؟ ئەوەیەکومەت دووەم، ئێمە لە 4 ساڵ کۆبنەوەمان لەگەڵ ئۆپۆزسیۆن کۆمەڵی بنامان لای هەر سێ لایەمان بەرجەستە بووە کاری لەسەر دەکەین. پاشان وەکو کۆمەڵی ئیسلامی کوردستان نەک بۆ چوونە ناو حکومەت، ئێمە زۆرێک لە کۆبنەوەکانمان کە ئەنجاممان داوە باسکردن لەو بێسەر و شوێنانە بووە کە
بەگشتی وەکو کورد و هەم وەکو کۆمەڵی ئیسلام بڕیارتان نایەوە بیکەنە مەرجێک کە ئەوە مەپەیوەندی نیە بە مەرجی و خزمەتگوزاری ئەنی جیانی کەسێکە کە بزانرێ ئایا ماوە یان نەماوە کۆمەڵی ئیسلامی کاک محەممەوەی کە وترێ ئیسرائیل بۆ تەنها یەک جوندی کە گلعشالێت بوو یەک دنیا فەڵەستینی ئازاد کرد کۆمەڵی ئیسلامی بۆ ئەو بێسەر و شوێنانی چیەکە چیمان پێ بکرێکن چیتان پێ بکرێکن ماڵ بابینە سەر کۆمنت و پرسیارەکانی کە لە تۆڕی کۆمەڵاتی فەیسبووکەوە بۆمان هاتووە کۆچەر ئەڵێ ئایا پلانتان چیە لە حکومەتی دادوودا لە بواری پەروەردە یان خوێندنی باڵا ئەو بەرنامەی ئێمە لە بەرنامەی هەڵبژاردنمان و پاشان حەتمەن کە دێنە سەر ئەوەی ئەو بەرنامەی حکومەت بنووسرێتەوە ئەگەر ئێمە بەشێک بووین لەوە حەتمەن پرۆژەمان هەبووە و ڕای برایانی پەیوەندیداریش هەم پسپۆڕانی نێوخۆی کۆمەڵ هەم دەرەوەی کۆمەڵی ئیسلامی بە تایبەت سکرتارێتی مامۆستایان و دامەزراوی تایبەت بەوە و قوتابیان وەردەگرێت بەڵە سوبحانە پرسە لە ئاسی سەرکردایەتی کۆمەڵی ئیسلامی بانخوازی زۆر هەن ئەم بانخوازی و سیاسەتکردنە ئیش و کار بەڕێوەبردنی سیاسی و ئیداری کۆمەڵی ئیسلامی بەڕاست نەبووەتە گرفت و ناکرێ ئەم دوو چەمکە لێکجیاکەنەوە بۆ مانا ناکە ئەوترە دین لە دەوڵەت جیاکردەوە بەڵام بۆ مانایی کە پسپۆڕی خۆیان وەرگن بانخوازەکان خەریکی بانخوازی بن سیاسیەکان خەریکی سیاسەت بن ئێستا جۆرێ لەوەیە خۆ بانخوازەکانی کۆمەڵی ئیسلامی کوردستان خۆ خەریکی سیاسەت نین بەشێ لە کارەکەیان سیاسەتەکەن نا هەرکی سەرەکیان لە نێو کۆمەڵی ئیسلامی کوردستان بانگەوازە و لە مەکتەبی زانایان و بانخوازان و لە بەشی پەروەردەی دامەزراوە کە ناو لێت نەپرسیم کە چی تازەمان بڕیارداوە یەکێ لەوانە بڕیارمانداوە گرنگیدانە بە پەروەردە بۆ مەکتەبی پەروەردە و ڕێکخستنمان بڕیارداوە باش نەبەتجا بەڵێ کۆمەڵی ئیسلامی خۆی بە دولایانەکەی ترەوە ئەبەستێتەوە بەڕاست بۆ بەشداریکردن لە حکومەتایی یان ئەمە بەس قسەیە بۆی هەیە ئەو دوانە بڕۆن ئەم نەچێ یان ئەم بچێ ئەو دوانەش نەچێ کاک دانا ئەو سێلانە هەرچێ خۆیان بێکۆ بەستۆتۆ بی ئەوەی پێکەوە دامشن و بڕیاردان بۆ ئەکرێت لەم مەتەڵە بزانین بۆ ئێوە خۆتان پێکەوە بەستۆتەوە تەبیعەتی شەکە وایە تەبیعەتی شەکە هەر سێلایەن حەزەکەن پێکەوە بچنە حکومەت و پێکەوە لە حکومەتانە بن بێەوە ئیتفاق بکەن پێوەی پێیان ناچارن وا بکەن چونکە ئەوەی هەر یەکێک ئەچێتە حکومەتەوە لە دەرێ لەو پۆسوێنە مێنێتۆ خوێندنەوەیەکی بۆ کرێوە نیە بەڵە و هەڵبژاردنی تر لە پێشە مخلیسە بڵێن و نەڵێن ئەوە ئەوە بەو شێوە دەبێت و امێد دەکەین کە سێلایەن هەر مخلیسە پرسە بەشداری حکومەتەکەن یان جارێ لەسەر گفتوگۆکان وەستاون ئیعلانمان کرد لە سەرکردایەتی نە بەشداری نە بڕیاری کۆتاییمان بۆ بەشداریکردن نە بەشداری نەکردن هەیە ئەوەی کە مەبدە لامان بەشدار دەبین لە حکومەتێکی هاوبەشدا کە زۆرمان باس کرد حکومەتی هاوبەش چۆنە و بڵام بەڕێزە لەسەر کرێتی باسەکە و دیارە گەر چوینە حکومەتە و بەرنامە نووسای و قسە لەسەرەوە بێت زۆر باشە نەوزادە پرسێ کۆمەڵە پرسیاری کردووە پرسێ کۆمەڵ بۆچی ناوچەکانی دەربەنی خان و پێنجوێن و عربەت و هەڵەبجەی تازەی پشگوێ خستووە و 3 ساڵ بەر لە ئێستا بڕیار بۆ مەڵبەندا بنرێت لەو ناوچانەدا نەنراوە بۆ ئەوە یەکێ لە گرفتەکانە کە گرفتی خوارەوەی و دەبێت سەرکردایەتی بوێرانە لەو ڕۆئیتر لەمە دوا بڕیار بدا باش کۆمەڵی ئیسلامی بیری لەوە کردوەتەوە ژمارەی سەرکردایەتێکی کەم کاتەوە کە من پرسیم ئەوە هەر کاک نوزادە پرسێ ئەوە بۆ کۆنگرەی بەجێهێڵین کۆمەڵی ئیسلامی بۆ لە بەشداری یان بەشداری نەکردن لە حکومەت بڕیاری سەربەخۆ نادات ئەوەی کە باست کرد ئۆتۆماتیکی پێکەوە بەسراین بۆ یەکیش لەم لایەنانە بە جەراعەت ناڵە من بەشداری یەکەم بەشداری ناکەم جوابمدایتەوە باش ئەکرێ دواوتەی کاک محەممەد حەکیم وتە بێژۆندای مەکتەبی سیاسی کۆمەڵی ئیسلامی لەم بەرنامەیە چی بێت و ئەو ژمارەیەک پرسیاری تریش هەبوون بەهۆی کەمی کاتەوە نەمتوانی لێت کەم ئەگەر بچیتە سەر تۆڕی کۆمەڵاتی فەیسبووک وەڵامیان بێتەوە سوپاس دەکەم دواوتەی خۆت من سوپاسی جەناب دەکەم و سوپاسی هاوکاران دەکەم و ئێمە ئەم کارانەی کە کردوومانە هەر گۆڕانکاریەکە ئەنجاممان دابێ قاعدەی کۆمەڵی ئیسلامی کوردستان گۆڕانکاری دەخوازێ بەڵە ئومێد دەکەین ئێمە پێکابێتمان لەو گۆڕانکاری و لەو بڕیارانەی کە داومانە
و کۆمەڵ ئیسلامی کوردستان زۆر پێویستی پەوێتی بە قیادە و قەواعیدەوە کە بە نەخشەیەکی نوێ بە حەماسەتێکی نوێەوە کار بکەن و سود لەو دەرەنجامەی کە لە هەڵبژاردنەکان بەدەست هاتووە وەربگرن و مراجعەیەکی تاک تاک مراجعی خۆمان بکەیت و بەراوردێکی باردۆخی ئێستامان بە ئامانجەکانمان بکەین کە ئامانجی بەرزی کۆمەڵی ئیسلامی کوردستانن. زاین ئایا جیاوازیەکان لەنێو ئەم واقعی ئێستا تاک تاک کۆوەکو کۆمەڵی ئیسلامی چۆنە و هەنگاو بنێین بە حەماسێکی نوێ بە گرتوێنێکی نوێ بۆ گەیشتن بەو ئامانجانە و دڵنیابین کە هەم قیادەی کۆمەڵی ئیسلامی هەم قەواعیدی کۆمەڵی ئیسلامی کە جەماوەر لێمان قبول ناکات کۆمنتێکی زۆر زۆر ڕخنە ئامێز ئامێن نەڵێ لەبروی ڕخنە ژیراوە من دو قسەم لە دژەنام زۆر کرد ئەڵە کۆمەڵ ئیسلامی وەک لایەنێکی ئیسلامی هەڵگری دروشمی دادگەریە کە ئیسلام بەرزی کردەوە بەڵام ئەمڕۆ خەریکە کۆمەڵ لە کۆمەڵگا بەجێ دەمێنێت چونکە خەڵکی تر دروشمی دادگەری کۆمەڵاتی بەرز کردوێتەوە جەماوەر ئەو لایەنە بە فریاد ڕەست دەزانن جاران شیوعیش هەمان دروشمی بەرز کردووە بەڵام دواکەوت کۆمەڵ ترسی نیە لەوەی دواکەوێت قسەکان من وابزان بۆ بوو کە دوانەکەوین دوانەکەوین ترسێکی لاوازەیە دواکەوین بەڵام من ئومێدم پێش هەموو کەس بەخوای پەروەردگارە کۆمەڵی ئیسلامی کوردستان لە زۆر میحنەت لە پلانی نەمان ڕزگاری بوو بە هیمەتی پاش فەزڵی پەروەردگار بە هیمەتی قیادە و قەواعیدی کۆمەڵی ئیسلامی کوردستان و ئەمەش تێیدا بووە من سەرەتاش باسم کرد حەقیقەتە دەنگی کەمی کردووە حقیقت یتره کرسی زیادی کردو و ئێستا کۆمەڵی ئیسلامی شش کرسی ولی من هر لگل هم که دن کمی کردو و دوی بخو مانا بچینو و حول بدین هم جماور راضی بکین و پیش جماور خوای پروردگار لخو مان راضی بکین برز محمد حکیم و تبیه جواندامی مکتبی سیاسی کۆمەڵی ئیسلامی سواز بو شروفو بو ولامی پرسیارکانیم دوباره سواز تاکین سواز کارگانه بود بو بینرانی برز و خوشویز بو هیوایی که ئەم بەرنمەیە بوو بێتە جێ ڕزامەندی ئێوە تا بێ گەیشتنەوەمان لە دیدارێکی ترا هەموو لایەک بەخوای گەوراسپێرین خواتان لەگەڵ